بەڵێ لەگەڵتان بەردەوامین لە ئێستایا بە خۆشحاڵیەوە ئەبینین گەنجەکانمان بەڵێ. هەر کە لە زانکۆن دەست ئەکەن بەوەی کە توێژینەوە بکەن پشکنین بکەن بۆی کە ئەو زانستەی کە فێری بوون بەڵێ. بە کرداری بکەن سوودی لێ ببینن جا سێ گەنجی خوێندکار کە ئەڵبەت وەرە. تەواویان کردووە ئێستا لە لامان ئامادەن ئا سەرکۆ بیانێنە تخوا بە وەڵا ئەو نایەت بەشەکانت وا باسمان ئەمەنە کردن باست کرا خۆزگە بیان ناتن. هاوکارانمان یارمەتیان بدەن ئا ئەم ڕەشەیان بۆ وەرگرتایەتین ئە بە وەرە. کوبانی بم کوڕە زۆر قەرە قەرەباڵغ و هەروا هەروا جشن ئەم سەرەوە سەریشیان کردوە دانەکیان با بە وازیان دیار لێ بێنی. بەڵێ ئێ. جا وەیسە با بێن و بڕۆن ئەگەر توانیتان تەنیا ئاری ئەگەر توانی تخوا وەریگری دیمەنەکەی و هەموو وەسفمان کردوون با بینەرانمان بیبینن بەسفی کێیەکەین ئەم سێ خوێندکارە ئازیزە کە تەواویان کردووە بەڵێ. ئەڵبەت لە لامان ئامادەن هاتوون لەسەر جۆری جیاوازی زەیتەکان پشکنینیان بەڵێ. کردووە ئەمان توێژینەوەیەکیان کردووە لەسەر جۆری جیاوازی زەیتەکان، خۆیان لەلامان ئامادەن زیاتر قساکەن لەسەر ئەنجامی ئەم توێژینەوەیە بۆ ئەوەی کە بزانین چیان بۆ دەرکەوتووە. هەربۆیە ئەڕۆینە لای هەریەک لە بەڕێزان، بەڕێز محەمەد جاسم، فەخرەدین نەسرەدین و هەروەها کۆژیر هیوا کە زۆر زۆر بەخێراتنیان ئەکەن، زۆر هەرسێکیان بەخێر بێن. دەرچووی بەشی زانستی سپاس بۆ ئامادەبوونتان. خۆراکن. دەستتان خۆش بێت. کاک محەمەد با لە بەڕێزتەوە دەست ئەگەر پێ هەر بکەین. یەکێکتان قسەتان کرد ئەو مایکە ئەزیەت نەبێت. یەکەم جار هەر بەڕێزت پێمان بڵێ ئەم توێژینەوە کە کراوە لەسەر زەیتەکان کام یەک لە ڕووەکەکانتان هەڵبژاردووە ئینجا ئەم توێژینەوەی چۆناوچۆن ئەنجام دراوە؟ زۆر بەخێر بێن. فەرموو. کاک محمد هەتاکو ئەو مایکەیەت بۆ چاک ئەکەن سەرکۆ ئا ئەمە زۆر جێی دڵ خۆشحاڵیە کە ئێمە ئەبینین بۆ هەندێک لە زانکۆکان فستیڤاڵیش ڕێکەخەن ئەمان دێن ئەو ئەنجامانەی کە ئەیکەن ئەیخەنە بەر هەموو دیدەکان ساڵێک و ئەم هەلی ئەمە ئەمە کاریش لەو بەدی ڕێگەوە ئەکرێ. زۆر دروست ئەبێ. زۆرینەی ئەبینین زۆر کات لە کارنامەی دەرچووە ئەم خوێندکارە ئەن دەرەنجامێکی ئەبێت بۆ نموونە لەو کارەی کە خۆی ئەیخوێنێ بۆی بە زانستی و بە ئەکادمی بۆی خوێنێ ئەڵێ با من شتێک پێک بێنم لەوەی کە کردوومە ئەم هەموو ئەرکەم کێشاوە ئەم هەموو تاقیکردنەوەیم بینیوە ئەم هەموو ساڵە بە هاتوونم و چووم ئەی خۆ بێ جێ دەستێکت دیار سوودێکی بێ هەبێت سوودێکی هەبێت کێشێکی پێ چارەسەر بەس بکرێت. ئەوەی کە دڵی من خۆشەکا ئێستا بوونی کاری تیمە یانی گەنجەکان هەوڵێن خوێندکارەکان هەوڵێن بە تیم کارکەن ئەمەش وا ئەکا لە باتی یەک بیرۆکە هەبێ چەند بیرۆکەیەکی جیاواز هەبێ کە چەند بیرۆکەیەکی جیاواز هەبوو ئەگەر کارەکەو جارێک سەرکەوتوو بێ تۆ چوار جار سەرکەوتوی بێ بینی ئەگەر لە چوار کەس پێک بێ بۆیە کاری teamwork زۆر گرنگە ئێمە ئەچینەوە لای ئەمان بۆی کە ئەوە کاک لە کاک محمد ئەگەر محمد زانیاریمان باتێ سەرەتا ئا لەسەر ئەوەی مایکەکە تاکو بۆی ئا چاکەکەن کەواتە هیچ تۆ مایکەکەمان بۆ چاکەن بەردەوام بە باشە سەرکەوت. ئەوەی کە گرنگە زۆر جار مامۆستایانیش بەشدارن لەگەڵ خوێندکارەکانا بێگومان بۆ ئەبێ ئەوانیش ڕێ پاڵپشتیان نیشاندەرن بکەن ئەڵێ دەرگایەکت یارمەتیان بۆ بەن. کەمەوە تۆ بتوانە دەرگاکانی تر بکەرەوە بەچی؟ بەوەی کە من دەستپێشخەری سەرەتاییت بۆ ئەکەم تۆ کاری باشتر بکە زۆر خوێندکاریش هەیە هەوڵێن کۆمەڵێک لەو بابەتانەی کە لای خۆمان جارێ درکمان پێ نەکرێ ئەمڕۆ باسی زەیت ئەکەین باشە ئێمە ئێستا ڕۆنمان هەیە ئەو ڕۆنە بزانین سەرچاوەکانی بۆ چیەوە گەڕێتەوە سەرچاوەکانی ئاژەڵیە سەرچاوەکانی ڕۆکیە و بە شێوازێ لە شێوازەکان ئێمە سوود لە کامیان وەربگرین و کام جۆرەشیان بەکاربێنین و ئێستاش ڕۆن بۆتە یەکێ لە هۆکارە گرنگە نەخۆشیەکان بەواتە کاک محەممەد ویستی باسی ئەومان بۆ بکەی با بزانین چەوری سەرچاوەکەی چیە لەوە دەست پێ بکە. زۆر باشە ئێمە چەوری دوو سەرچاوەمان هەیە سەرچاوەی ڕوەکیمان هەیە سەرچاوەی ئاژەڵیمان هەیە سەرچاوە ئاژەڵیەکە سەرچاوە ئاژەڵیەکە ڕۆنی ڕۆنی ئاژەڵیمان هەیە کەرەی ئاژەڵیمان هەیە ڕۆنی ئاژەڵێکە وەک ڕۆنی کوردی کەری ئاژەڵێکە وەک کەری کوردی ئەمە ئەمە لە توێژینەوە تازە و کۆنەکانە سەلمێنراوە کە کۆرسترۆڵ بەرزەکەنەوە ئێمە توێژینەوەکەمان لەسەر ئەمە نەبوو لەم لاشەوە سەرچاوە ڕوەکیەکان زەیتمان هەیە زەیت oil لەگەڵ مارجنینمان هەیە لەگەڵ ڕۆنی تونگمان هەیە مارجنین و ڕۆنی تونگەکە hydrogenation ی بۆ کراوە ئەمە ساڵی 2023 ڕێکخراوی FDA دەریان کردوون لە خۆراکیەکان لەبەر ئەوەی خراپن ئەبنە هۆی ترانس کە ترانس کۆرسۆڵی زیان بەخش بەرزەکاتەوە لە لەشدا ئەمە دەرکراوە ئێمە ئەم دوانەشمان واز لێنا ئەوانی ئەو لاش ئاژەڵەکان کۆرسۆڵ بەرزەکەنەوە ئەمەشمان نەکردووە لەسەر زەیت کردومان لە زەیتە ئێمە توێژینەوەکەی ئێمە لەسەر ئەو زەیتانەی کە لە. لە بازاڕ بەکارهێنراوە ئەو زەیتانەی کە خەڵک بەکاریێنێ بە عام کە نرخەکەی هەرزانە و گونجاوە خەڵک بەکاریێنێ و زەیتی بایعی لەسەر ئەمە توێژینەوەمان کردووە و گرنگیمان ناوە بە کوالێتیەکەی کە بزانین ئەو زەیتانە چەند لە ڕووی کوالێتیەکەیانەوە گونجاوە و هەم لە ڕووی بۆ سوورکردنەوە چۆنن ئێمە لەسەر ئەمە کردوومانە توێژینەوەکەی ئێمە لە ئەمەی بۆ ئەم وڵامی ئەمانەی بۆ ئەیەینەوە. زۆر باشە با بچینە لای کاک فەخرەدین زۆر بەخێر بێیت. سپاس دووبارە. یەک شت هەیە تۆ بۆمان ڕوونکەرەوە باسی کرد کاک محەممەد ئێستا زۆرینەمان وەک خێزانەکان سەحەر ئەچین بۆ بایعی وەرەگرین زەیتمان ئەیەنێ ئەمەنە خێزانەکان لێی ترساوە هەر لەویای فرۆشێتەوە ئایا ئێوە کە لەم زەیتەیا توێژینەوەتان کردووە ئەمەنە شتێکی خراپە کە لێی بترسین یاخود نا؟ بە گشتی ئێمە ئەو sample انەی کۆمان کردبۆوە ئەو زەیتانە بوو کە هەرزان بوو هەم لە بازاڕ خەڵک زۆربەی لە توانایەتی بیکڕێ کە یەکێ لەوانە زەیتی بەیاعیەکەشە و بە گشتی ئێمە چەند تێستێکمان بۆ کردبوو بۆ ئەم زەیتانە کە بزانین ئایا لە ڕووی quality ەوە هەم شیاوە و هەروەها لە ڕووی سوورکردنەوە بزانین توانای سوورکردنەوەی هەیە و بە گشتی لە ڕووی زەیتەکانەوە بە گشتیان ئەتوانین ناتوانین بڵێین زەیتیەکانمان quality یان بەرزە. quality یان بە گشتی quality یان نزمە. بۆچی؟ quality یان نزمە هەم چونکە هەم پەیوەندی لە ئەتوانین بڵێین لە هەقلەکەوە ئەوانە هەمووی کاریگەریەکە سەر quality مان quality ناوکە گوڵبەڕۆژەکەمان هەم لە هەقلەکە و لیوە کە ئەچێنرێ و هەروەها هەم کە لێکرێتەوە پێش لێکردنەوە دوای لێکردنەوەی هەروەها کە ڕەوانەکرێت لە شارێکەوە بۆ شارێکی تر و هەروەها کانیرە بۆ کارگەکە هەڵگرتنی ئەمانە بەرکەوتنیان کە ئایا ئەم ناوکە گوڵبەڕۆژە توشی شێ ئەبێ ڕتوبەت لێ ئەیا یان نا یا توشی کەڕوو ئەبێ ئەمانە هەمووی کاریگەرنە سەر quality یەکەی وە هەروەها تاکو ئەچێتە ئەو کارگەی کە process کردنەکەی کردای زەیت لێ دەرهێنانەکەی بۆ ئەکرێ ئەمانە هەمووی کاریگەریەکەنە سەر quality یەکەی وە بۆیە ئەگەر بمانەوێ quality بەرز بێ پێویستە ئەمانەی هەمووی بە شێوەیەکی باش زۆر بە باشی بۆ ئەنجام بدرێن وە هەروەها لە ئەنجامی تێستەکانمانە کە بۆمان دەچوو quality یان نزمە ئەمانەی ئێرە بە گشتی quality یان نزم دەرچووە low quality بوون وە هەروەها تێستێکیشمان بۆ کردبوو کە تێست بۆ سوورکردنەوەیە کە خەڵک زۆربەی زەیت بۆ سوورکردنەوە بەکارێنێ ئێمە لە ئەنجامی ئەم تێستەیانە کە تێستی smoke point ی پێڵێن و ئەم تێستەش پێکهاتووە هەموو کەسێکیش ئەتوانێت لە ماڵەوە بیکات کە زەیتەکە ئاوا ئەیکەینە بەر گەرمییەک کە هەر زەیتە لە پلەی گەرمی دیاریکراوە دەست دەکات بە دەریانی دووکەڵ کە ئەش کاتێ زەیتی دەستی کرد بە دووکەڵکردن نیشانەی ئەوەیە کە ئەمە لە زەیتی دەرەچێت ئەمە پێکهاتەی زیانبەخشە دەبێت بە مادەیەکی زیانبەخش پێکهاتەی زیانبەخش کە نابێت بەکاربهێنرێت لەویایی تر. کاک محەمەد فەخرەدین پێم وابێت زەیتێک کە بۆ سوورکردنەوەش بێت هەر خۆی لە شەری لە کارگەکەو بە جیاواز دروستی ئەکەن وایە؟ بەڵێ وایە بۆ ئەو زەیتانەی کە بۆ سوورکردنەوە شیاون ئێمە دوو جۆر ڕێگامان هەیە بۆ دەرهێنانی زەیت ڕێگایەک یەکەمیان بە پەستانی سارد دەکرێ ڕێگای دووەمیان بە پەستانی کیمیایی ئەکرێ ئەو زەیتانەی کە بە پەستانی سارد دەکرێ ئەوەیە کە بە پەستانکردن یەکسەر بە پرێسکردن بۆ سەر ناوکە گوڵبڕژەکە ئەکرێ ئەمە وەکو زەیتەکە خۆی بڵێی تەندروستە بۆ خواردن بەڵام ئەگەر بتوێ ئەمەیان نابێ بەکاری بێنرێ بۆ سوورکردنەوە چونکە ئەمە پێکهاتەکانی نای ناسکە زوو تێکەشکێ بە گەرمی تێکەچێ ئەمە بەڵام ئەو زەیتەی کە بە پەستانی کیمیایی ئەکرێ ئەچێ پرۆسەی کیمیاییەوە ئەمەیان ئەو کردارەی بۆ کرد تام و بۆنی ناخۆشی زەیتەکە ڕەنگی زەیتەکە ئەوانەی موادە مادە زیان بەخشەکە ئەمانی لێ لابرێ کە ئەمانە هەمووی کاریگەریەکەن لەسەر زەیتەکە کە بۆ توانای سووتنەوەی باشتر بێ کە ئەو زەیتانەی ئێمەش بە گشتی ئەوانی کە ئەم پەستانی کیمیاییە بەم ڕێگایەیان ئەکرێ ئەتوانرێ بەکار بهێنرێ بۆ سوورکردنەوە یانی هەر زەیتێک کە بە پەستانی کیمیایی کرابوو توانای سوورکردنەوەی باشترە وەک لەوەی لەو زەیتەی کە بە پەستانی سارد کرابێت. ئەها زۆر باشە. باشە کاکە ژیر زۆر بەخێر بێی سپاس سپاس بۆ ئامادەبوونت. ئێوە کە بەیەکەوە وەک teamwork ێک کارتان بەڵێ. کردووە من لەگەڵ سەحرا باسی ئەوەم کرد زۆر گرنگە کە بتوان ئێوە گفتوگۆ هەبێ لە بەینتانا یانی بەڵێ. بتوانی بزانی دەرەنجام چیت دەست ئەکەوێ چیت دەست ناکەوێ ئەوەی کە دەست ئێوە کەوتووە ئەمەی کە ئێستا ڕۆژانە ئێمە بەکاری ئەهێنین بەڵێ. تەندروستە یان تەندروست نییە؟ ئێمە گەر بە شێوەیەکی گشتی باسی کەین ئەو زەیتانەی کە هەمانە یان ئەو زەیتانەی کە ئێمە تێستمان بۆ کردووە وەک هاوکاریش هاوڕێشم فەخرەدین وتی بە عام بە گشتی quality یان نزمە یانی بەڵام ئێمە ئەگەر پێشنیاری بکەین بۆ خەڵک ئەڵێین بە شێوەیەکی گشتی زەیت کەم بکرێتەوە چونکە لەبەرئەوەی تووشی نەخۆشی و شتی جیاوازمان ئەکا یانی بە شێوەیەکی بەرچاو بۆ هەم بۆ سوورکردنەوە هەم بۆ چێژلێنان هەتا بتوانن کەمی بکەنەوە لەبەرئەوەی quality زەیتەکانی ئێمە بە عام نزمە. کاکە کۆژیر ئێستا خەڵک وای لێهاتووە زەیتی زەیتون بەکارئێنێ بەڵێ. بۆ سورکردنەوە بەو جۆرانەی کە لە بازاڕ هەیە بەڵێ. ئەمە لە بابەتەکەی وایە هەبوو زەیتی زەیتون کە ڕاستی ئێمە شتێکی لەسەر زەیتی ڕۆکیە. ئێمە لەسەر زەیتی زەیتون نەمانکرد ئێمە لەسەر زەیت نەتانکردووە. کردوومانە بەڵێ بەڵام زەیتی زەیتون بە شێوەیەکی گشتی چونکە cold press ە پەستانی ساردی پێ وترێ کە پێویستەکا بۆ چێشتلێنان و سوورکردنەوە بەکار نەهێندرێت چونکە لەبەرئەوەی پەستانی سارد زیاتر بۆ dressing و خواردنی زەڵاتە بەکارهێنرێ یاخود بۆ ئەو خواردنانە بەکاربێنرێت مەسەلەن چێشتێکی پڵاوی پێ لێ بدرێ دواتر بتوانین لەگەڵ چێشتە پڵاوەکەی کە لێت ناوە بیکەی بە سەریا بەڵام نابێت سوورکردنەوە و نابێت گەرم بکرێت و سوورکردنەوەی بۆ ئەنجام بدرێت. زۆر باشە کاک محمد ئێستا ئەوەی کە هاوڕێیان بەڕێزت باسیان کرد کاتە بۆمان دەرکەوت ئەبێ ئێمە وەکو بەکارهێنەر زۆر ئاگادار بین چی بەکارەهێنین بەڵام ئایا نیشانەیەک لەم زەیتەیا هەیە یان بەسەر لەیبەڵەکەیەوە شتێک نوسراوە کە من بە پێی ئەوە بچم ئەم زەیتە بکڕم و بەکاری بهێنم؟ دەست خۆش زۆر پرسیارێکی گرنگە یانی ئەبێت خەڵک زۆربەی خەڵک کە زەیت ئەکڕێت ئەبێت label ەکەی زانیاری زۆری هەبێت لەسەری ئێمە یەکێک لەو لەو sample انی وەرمان گرتوو یانی خۆی لە label ەکەیان نووسیوێتی trans trans fat ی تیایە یانی ئەمە ئەمە خراپە چی تیایە؟ trans trans fat ئەمە یانی خۆی ئەڵێت خراپە بەڵام ئێمە چونکە یانی خەڵک کە ئەیکڕێت زانیاری نییە لەسەری نایخوێنێتەوە بەڵێ یانی ئەبێت خەڵک label بخوێنێتەوە و بۆ نمونە بۆ ئەو پرسیاری کە کاک سەرکۆ کردی وتی بایعی زەیتی بایعی زەیتی بایعی یانی ئەو ترساندنەی کە خەڵک ترسێندراوە ئەڵێ کوالێتیەکەی وایە خراپتر نییە لە کوالێتی زەیتەکانی تری کە لە بازاڕا هەن بگرە ئەتوانم بڵێم لە هەنێ ڕۆلا چێ باشتریش بێت لە هەنێ کوالێتی ئەوانی کە لە بازاڕا هەن یانی کوالێتی ئەوەنە خراپ نییە کاک محمد ئێمە بە نرخ تێکەوتوین یانی زۆر جار ئەڵێ ئەمە نرخەکەی گرانە ئەمە زۆر زۆر باشە نا نا لەوانەشە ئێوە زیاتر ورد بوونەتەوە لەو بابەتە لەوانەوەی بایەکە لە کۆمەڵێک لەوانە باشتر بێت کە نرخێکی زۆری هەیە و لە مەخزەنەکانا ماوەیەکی زۆر ماوەتەوە کات ڕاستە زۆر ڕاستە بەڵێ. یانی کە لە سەبارەت بەوە یانی ئەبێت label زۆر زۆر گرنگی پێ بدرێت وە لە من خۆم لە بازاڕا زەیتێکی زەیتی زەیتون جا زەیتی زەیتون وەکو هاوڕێیانم وتیان بۆ سوورکردنەوە ناشێت نابێت سوور بکرێت بەڵام جۆرێکی هەیە ئەڵێن نازانم ناوی چیە ئەڵێن ئەوە ئەبێ زەیتون. زەیت ئەبێ refine ی بۆ کرێت زەیتی refine کە پەستانی کیمیاییە ئەم کاتە زەیت بۆ سوورکردنەوە ئەشێت وەکو وتم لە بازاڕا هەر یەک quality یەک brand دوو دەبەی زەیتی داناوە ئەمەیان بە 20 هەزارە نرخەکەی ئەمەیان بە دوانزە هەزارە label ەکەی سەیرەکەی زۆربەی وەکو یەکە لە گۆشەیەکی بچووک بچووکیە باسی کردووە ئەڵێ سایە بیستی سایە 20 چییە ئەمەیان ئەڵێ 20 هەزارەکە extra virgin oil ی سەیا سەیە گوشراوی یەکەمی پێ وترێ ئەمەی تریان زەیتێکە گوشراوی یەکەمی سایە بیستە extra virgin ئەم سا oil ەکەی. 20 و ساسە چیە بە زمانێکی سادە بە پێمان زمانێکی بڵێ؟ سادە پێت بڵێم ئێمە سەرتا وەک وتمان پەستانی سارمان هەیە پەستانی سارد کە یەکەم جار دێن ئەمە extra virgin oil ی پێ وترێ ئەمە یانی گوشراوی یەکەمە یەکەم جار لە گڵۆبە لە ناوکی گڵۆبەڕۆژەکەوە دەرئەکرێت زەیتەکە باشە ئەمەی دووەمیان دووبارە کە یەکەم جار دەرکرا جارێکی تریش دووبارەی ئەکرێتەوە باشە ئێمە سەرەتا وەکو وتمان دوو جۆر دەرکردنی زەیتمان هەیە پەستانی سارد لەگەڵ پەستانی کیمیایی پەستانە ساردەکە ئەمە بوو کە من باسم کردن یعنی لە label ا زۆر زۆر فێڵ ئەکرێت کە ئەبێت جوان label ەکان بخوێنرێتەوە کە لە گۆشەیەکا بۆ نە کە من ئەوی کە وتم یعنی ئەگەر یەکێک زانیاری لەسەر ئەمە نەبێت نازانێت ئەمە جیاوازی ئەم دوانە چیە چونکە هەر یەک باش brand ن. بە ڕەنگ بەمانە بە هیچ شت دەرناکەوێ؟ وەکو سەیری کە زەیت ئەبێت زەیتی ئاسایی ئەبێت بۆنی نەبێت بۆنی گڵۆبەڕۆژەی لێ نێت ڕەنگی گڵۆبەڕۆژەی لێ نێت ئەمە بۆ باسی زەیتێکم کە بۆ سوورکردنەوە بشێت چونکە لە کاتی زەیتی کە بۆ سوورکردنەوە بشێت ئەبێ پەستانی کیمیایی بۆ کرا پەستانی کیمیاویش ئەم خطواتانە لا ئەبات یعنی ئەوەی کە بۆنەکەی نابێت بۆنی بۆنی گڵۆبەڕۆژەی لێ بێت نابێت ڕەنگ تامەکەشی تامی گڵۆبەرۆژە بە ڕەنگەکەشی کاڵترە clear ە یانی ڕەنگێکی زەردە نابێت زۆر خەست بێت تێگەلیم پەستانی سارد کێشەی نییە یانی ئەم شێوازانی تای بۆنی لێ بێت ئەوە بەڵام کە پەستانی سار بوو زەیتە لێ نووسرا و پەستانی سار ناکرێت لەگەڵ بۆ سوورکردنەوە بەکار بهێنرێت چونکە ئەبێتە هۆی یانی ئەبێتە هۆی خراپبوونی زەیتەکە ئەبێتە هۆی یانی هۆکارە بۆ توشبوونی سەڕەتانیەکان زۆر زۆر باشە خەتەرە ئەمە. کاک کۆژی ویستت شتێک بڵێ و کاتێک کە سەحەر پرسیاری کرد لەسەر ئەوەی کە وتی جۆرێکی تایبەت هەیە بۆ ئەو سوورکردنەوە. بەڵێ ئەو جۆرە کە ئەم باسی کرد جۆری تا جۆرێکە زەیتی ناوی بەڵێ زەیتونەکە؟ زەیتی زەیتونە آ. پێی وترێ زەیتی زەیتون ئەمە ناوی pomace oil ە ئەم جۆرەیان ئەتوانین بۆ زەڵاتە بەکاری بینین و توانین بۆ سوورکردنەوەش بەکاری بێنین بەڵام ئەویش بە شێوەیەکی بەرچاو و دیاریکراو نەک بە شێوازێکی بڵێین وەکو ڕۆ وەکو زەیتی ئاسایی بەکاری بێنین ئەم pomace oil ە جیاوازیەکەی لەگەڵ extra virgin ەکەی وەکو کاک محمد باسی کرد هەر ئەوەیە کە ئەتوانی ئەم بۆ سوورکردنەوە بە ڕێژەیەکی کەم بۆ چێژانە بەکاری بێنی بەڵام زیاتر extra virgin ەکەی کە لەسەر ئەم زەیتی زەیتونانی کە هەمانە پێویست ناکات بۆ سوورکردنەوە و چێشتلێنان بەکار بێنین. باشە کاک فەخرەدین تۆ پێمان بڵێ مادام ئێوە لەسەر زەیتەکان بە شێوازێکی ئەکادیمی و زانستی توێژینەوەتان لەسەر کردووە ئێستا لەوانەیە بینەرەکانمان پرسیاری ئەوە بکەین کەسمان نییە ئێوارەیەک بە شەقامی سالم کە پێڵێن سەوڵەکە نەڕۆشتبێت ئەم هەموو تاوەیە دانراوە و شفتە ئەکرێت و شتی پێ سوور ئەکرێتەوە ناوساجی. هەمووی ئەم زەیتە بەکاریەت. ئایا بەکارهێنانی زەیت یەک جار بەکارهێنان و جارێکی تر گەرمکردنەوە و ئەو ڕەنگە ڕەشەی وەریەگرێت و ئەو دووکەڵە زۆرەی کە تۆ باست کرد ئەیکات و لە زەیتا نامێنێ ئەمە تا چەند لە زەیت دەرەچێت و ناتەندروست ئەبێت؟ ئێمە پێشتریش باسم کرد هەر زەیتێک کە دەستی کرد بە دووکەڵکردن ئەوە لیوایە زەیتەکە لە پێکهاتی خۆی دەرەچێ ئەمە زەیتەکە لێرە تێکەچێ و ئەمەی کە بۆ سوورکردنەوە بەکاری ئێنن گوێ نان بەوەی کە بڵێ ئەمە دووکەڵی کە زەیتەکە لێرە تێکەچێ یانی ئەوە خۆی زەیت ئەبێت تەنانەت ئەگەر بتێ بۆ ماوەیەکی زۆری زەیت بەکاربێنی بۆ سوورکردنەوە بۆ مدەیەکی زۆر پێویستە پێش ئەوەی زەیتەکە دووکەڵ کا بیگۆڕی بکەی بە زەیتێکی تر لەناوێ یانی بۆ خواردنی کە بەکارێنی بۆ سوورکردنەوە بەڵام ئەمانەی ئێمە ئەوە ناکەن ئێمە زەیتەکان بەکارێنن بۆ سوورکردنەوە یانی لەوانە نییە هەر بیشی گۆڕن یان گەر بیشی بەداخەوە. گۆڕن لەوانەیە چەند جارێ دووکەڵ کا دووکەڵ زیا بکا و ئیشی خۆیان پێ تەواو بێ ئەنجا بۆ ئیشی کەیان بیگۆڕنەوە. کورە ئەمەنە ڕەشە بێ کە شفتەکەی تێکا نایبینی وایە وا هەر نیە زۆر کاک زۆر محمد؟ خراپە. زۆر زۆر خراپە و ئێمە لەوەشیانە ئەوە زۆر زۆر خراپە کە پێشنیاریش بکەین نابێ بە هیچ جۆرێ ئەوە بەو شێوازە بەکار بهێنرێت زەیت یانی تەنانەت ئەگەر بتێ بۆم بۆ ئەو سوورکردنەوانە بەکاری بێنن پێویستە ئەو زەیتەی کە بەکارێن بۆ مدەیەکی زۆر بەتایبەت بۆ ئەو شتە سوورکردنەوانە زەیتەکە پێش ئەوەی بکاتە حاڵەتی دووکەڵ بوون بیگۆڕێت دووبارە زەیتی دیکەی تێکاتەوە بۆی نەگات حاڵەتی دووکەڵ بوون چونکە ئەگەر بگەیشتە دووکەڵ بوونەوە ئەمە لەبری سوود زیانی هەیە ئەمە تر ئەمە پێک ناوترێ ئەمە زەیت لەویایە زەیتەکە تێک شکاوە تر مادەی زیان بەخشە ئەمە. باش دەست خۆش. هەندێک جار خاتوونی ماڵەوە زەیت بەکارەهێنێ ئەمێنێتەوە باشە ئەها بۆ نموونە شتێکی سوور کردۆتەوە ڕۆنەکە هێشتا ڕوونە ئەڵێ جوانە نەسووتاوە هەڵی ئەگرێ ئا ئەم هەڵگرتنەوەی ڕۆنە لە ماڵەوە بێ ئەوەی کە ڕەنگی تێک چووبێت ئەمانە ئەیا ئەمە چی ئەمە کارێکی دروستە؟ یانی لە دوای لێنانەکەوە مابێتەوە؟ نە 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 بۆ نموونە پەتاتی سوور کردۆتەوە بەڵێ. ماوەتەوە ڕۆنەکە ڕەنگی تێک نەچووە، پەتاتەکە نەسووتاوە لە ناویا هەڵیگرێتەوە دووبارە، ئایا ئەمە چی؟ ئەمە دروستە هەڵیگرێتەوە بەکاری بهێنێتەوە هەڵگرتنەوەی یان نا؟ زەیت دروست نییە بە هیچ جۆرێ باوەڕ ناکەم دروست بێت، نابێ ئێمە گەرم زەیت بەڵێ بکرێتەوە هەم بۆ باش. گەرمکردنەوە بە هیچ جۆرێ زەیت نابێ گەرم بکرێت دووبارە زەیت ئەبێ یەک جار هەڵگرێت تەنها ئەو زەیتە پێش ئەوەی بەکاریشی بێنی ئەبێ بزانی گرتاری هەڵگرتنی چۆن بۆ ئەکەی یانی باشە. زەیتەکان بە گشتی ئەگەر بمانەوێت زەیت تێکچوونی بەرگری لێ بکەین کە باشتر بێت لەوەی زوو تێک بچێ پێویستە لە شوێنی سارد هەڵبگیرێ و تاریک بێ، بەرکەوتنی نەبێ شەوق و ڕووناکیوانە لێی نەیە و سەرەکەشی ئەبێ دابخرێ بەردەوام بەڵێ وایە هەوا تەبعەن لێی نەیە. بۆی هەوا لێی نەیە، بەرکەوتنی نەبێ بە ڕووناکی، لە شوێنێکی وشکیش شابێ بۆی شێ لێی نەیە و شێ نەگاتەوە باشە. و ئەمە دەنانەت ئەگە ئەمە ئەوهاکە مانای ئەوە نایەت کە دووبارە سوور بکرێتەوە یانی ئەگەر زەیتەکە تووکەڵیش نەکات وەڵی بری بە هیچ شێوەیەک نابێ بەکاری بێنێتەوە دووبارە. باشە کاک محەمەد لەم توێژینەوەی خۆتان دەرەنجام گەیشتنە سەر چی؟ ئێمەی هاوڵاتی بزانین چی بەکار بێنین چی باشە؟ سەرەتا پێ ئێمە پێشنیاری ئەمە بۆ خەڵک و هاوڵاتیان ئەکەین کە تا بتوانن دوورکەونەوە لە بەکارهێنانی زەیت لەبەر ئەوەی زەیت یانی هۆکارێکە بۆ خرا بۆ خراپ بوونی جەستەمان لە یانی تووشی مەوادە سەرەتانیەکانمانەکە کەمترین بەکاربێنی هەر بەکاریش هێنرا وەکو وتمان ئەبێت تۆ بزانی cold press ەکە ئەوە پەستانی ساردەکە ئەم پەستانی ساردە بۆ سوورکردنەوە ناشێت کە سووری بکەیتەوە زەی سوور بکەیتەوە و ئەوەی تریشیان ئەبێت جۆرە زەیتێک بێت کە گونجاو بێ بۆ سوورکردنەوە ئەمە ئەو سەبارە بەوەی کە ینی گەشین بەچی گەشین بەوەی کە ئێمە quality ئەو زەیتانی کە وەرمان low quality ن quality یان نزم بوو زۆربەی زەیتەکانمان quality یان نزم بوو کە ینی خۆمان ئێمە توێژینەوەمان زیاتر بۆیە کرد زۆر گرنگ بوو لامان کە بەرچاو ڕوونیەکمان هەبێ هەم خۆمان هەم خەڵکەکانی چواردەورمان هەم بۆ خەڵکیش کە ئەمە بڵین کە زەیت شیاو نییە بەم ڕادێ زۆرە بەکار بهێنرێت کەمترین بڕی زەیت بەکار بهێنرێت و وەکو وتمان و کاک فەخرەدین وتی بۆ smoking point ەکە ئەو smoking point ە ئەوە زۆر گرنگە زەیت بزانرێت نابێت دووکەڵ بکات کە دووکەڵی کرد زەیت ئەبێتە مادەیەکی خراپ لە زەیت نامێنێت ئەمە زۆر زۆر گرنگە زەیت کە ئەمە بزانرێت و ئەوەی کە quality یان وتمان نزمە و زەیت smoking point ەکەی کە وتمان نابێت دووکەڵ بکات ئێمە گەشتین بۆی کە quality زۆربەیان نزمە کە ئەبێت کەمترین بڕ بەکار بێنرێت زەیت. کاتە لە هەمووی باشتر ئەبێت بەسەر بازاڕا چاودێرییەک هەبێت لە لایەن بەڵێ quality کەیفیەتی ئەمە پێشنیاری quality خۆراکەوە. ئەگەر کات مابێت ئەم پێشنیارە بکەین ئەم. نیو دەقەمان ماوە. بەسەری پێشنیارێکم پێشنیاری ئەوە ئەکەین زەیت کەم بەکار بێنرێت و پێشنیاری ئەوە ئەکەین خەڵک زانیاری label بخوێنێت وەکو ئەو دوو نمونەی کە وتم لە sample ا لێی نوسراوە و لەگەڵ ئەوەی تریشیانە کە زەیت زۆر زۆر گرنگە label ی بزانرێت و لە شۆنی وشک و کاک فەرهەنگی لە شۆنی وشک و لە شۆنی وشک و دوور لە تیشکی خۆر و لە شۆنی ساردا هەڵبگیرێت و پێشنیاری وەکەین لە quality control ەکانە لە هەم لە سەرەتا لە کاتی چاندنیا لە کاتی بەرهەمەکە مەوادە خامەکە raw material ەکە ئەمە مەوادێکی باش بێت quality control ئاگای لێ بێت و دوو لە کارگەکانە لە کاتی process کردنەکەیە و دوای ئەوە سێ لە کاتی packaging کردنەکەیە quality بێت و ئەوە ئەشمانێت سوپاسی سەرۆک بەشەکەمان دکتۆر هیران بکەین و زۆر زۆر یارمەتی دەرمان بوو لە زانکۆی سلێمانی بەڵێ لە سەرۆکی بەشی زانستی خۆراک کۆنتڕۆڵی جۆری کە لە کاتی ئەم ماوەی کە ئێمە ئیشمان کرد شەش مانگێ ئیشمان کردووە ئێمە لەم ماوە زۆرەیە کە زۆر بە خۆشحاڵیەوە درگای موختەبەرەکەی بۆ کردبووینەوە لە کاتی دەوام نەبوونا لە کاتی بایکۆتا کە ئەو ئاگادارن موختەبەرەکەی بۆ کردبووینەوە ئیش ئێمە یارمەتیین ئیشەکانمان بکەین و زۆر زۆر سوپاسی دکتۆر ئاڤان ئەکەین کە زۆر زۆر یارمەتی دەرمان بوو زۆر زۆر یارمەتی یاین لە هەموو ئیشەکانمانە هاوکاری کردوین زۆر سوپاسیان ئەکەین. دەستتان خۆش بێت زۆر سوپاس بۆ ئێوە سوپاس بۆ هەموو. سوپاسی ئێوەش ئەکەین کە ئەم دەرفەتەتان بۆ ئێمە ڕەخساند سوپاستان ئەکەین. زۆر سوپاس بۆ ئێوە دەستتان خۆش بێت هیوادارین هەر سەرکەوتوو بن و نمونەتان زیا بێ بۆی کە بتوانین لە ڕێگەی زانکۆ بابەتەکانی ناو کۆمەڵگای خۆمان و ئەو بابەتانەشی پەیوەستە بە لایەنی خواردن و خۆراک و تەندروستی خۆمانەوە بە شێوەیەکی زانستی بتوانن وردەکاریەکانمان بۆ بخەنە ڕوو. تەنیا واش نەبێت کە لەسەر کاغەز بمێنێتەوە ئیشەڵا ئەمان بچێتە بواری جێبەجێکردنەوە. پشکنین و توێژینەوەکان بەڵێ. کردووە یاڕەبی دواتر سوودی لێ ببینرێت لەلایەن بە پەیوەندیدارەکانەوە. هیوای.